روبری گشتی پاکراو لە هەرێمی کوردستان و لە مین و مەترسیەکانی تەقەمەنی پاشماوەی جەنجی 627,000 مەتر دووجا. ژمارەی مینی لە ناوبراو 2008 مین لە ناوبراوە. مینی لەوانە لەو ڕژمارەیە 1928 مینی دژەکەسی بووە، هەشتای مینی دژە تانک بووە. تەمان بێنە بەرچاوتان کە دەڵێن 2008 مین لە نێو براوە، ژمارەی چێلگەی مینی پاکراو 23 چێلگەی مین پاکراوەتەوە، حەوت شەرگە پاکراوەتەوە. بەرکەوتوو بەداخەوە ئەوە ئەرچی دووەمی ئێمەیەکە پاڵپشتی قوربانیانە، بەڵام بەداخەوە بەرکەوتوی مین و تەقەمەنی 32 کەس بووە لە ساڵی پار، کە دەکا ئەم ڕێژەیە لەو 32 کەسە 19 کەس جانی لەدەستداوە، 23 یان کەمەندان بوون یان بریندار بوون. مۆڵەت پێدانی گروپ کۆمپانیا و ڕێکخراوەکان یەک ڕێکخراوی تازە و نوێکردنەوەی مۆڵەت بۆ کۆمپانیا و ڕێکخراوەکانی کە لە بواری مینپاچی کار دەکەن 13ەیە، 5 ڕێکخرا و 8 کۆمپانیا، لەوانە هەم کۆمپانیای بیانی تێدایە و هەم ڕێکخراوی بیانی تێدایە و هەم ڕێکخراوی لۆکاڵیشی تێدایە. ڕووبەری پیسبوو کە ئێستا مابێ لە هەرێمی کوردستان بە مین و پاشماوەی جەنجی و هەڕەشە بێ بۆ سەر گیان و ژیانی هاوڵاتیان، بریتیە لە 255 کیلۆمەتری چوارگۆشە لە تەواوی هەرێمی کوردستان.